خوشم لەو سەری گوڵ و باغەکانەواتبووم کەچی زەت هەڵگەڕا بووم دەمویست بچمە جێی پنجەگیایەك و شین ببمەوە بۆی وەک گیاناسێک زیاتر لە ڕۆح ورد بمەوە خۆشم لەو سەری شارستانی میزۆپۆتامیاوە هات بووم لەو سەری ڕستن و چینینەوە تەواو ببووم کەچی لێرە جیرۆدە ببووم جیرۆدەی پرچی کچێک دەمویست لە بۆنی پرچی فەرشێک بچنم لە کەزیەکانی بەرێ خۆشم لەو سەری پەرزگەکان و بورجەکانەوات بووم بەدوای ئەستێرەدا دەگەڕم لەو سەری بەیتەکانی بابە تاهیری هەمەدانیەوات بووم کەچی بەدوای دووبێتی شعری ئاستێکەکاندا دەگەڕم دەست خۆش دەنگە هەر خۆش بێ زۆر بە خێربی خۆشویستان دووبارە سڵاوتان لەبێ لەگەڵتان بەردەوامی لە پرۆگرامی کورسات مەگەزین ئەچینە لای تەوەری بەرنامەکەمان ئەوەی کە گوێبیستی بوون بەخشانە شێعر یاخود قەسیدا یان ڕۆمانە شێعرەوە دواتر قسە باسی لەسەرەکەین لەسەر شێوازی نووسینەکانی کاکە پێشەوە دیارە قسەکردن لەسەر ئەدەبیات بۆ خۆی چەند ژانرێک لە خۆی گرێت و هەرێک لەو ژانرانە خزمەتی زیاتر بە ئەدەبیاتی ئەو وڵاتە کەن وا ئەوەی کە کاکە پێشەوە ئەوێ قسە باسی لەسەر بکات ئەوێ ئەدەب دابڕێنێ لە هەموو شتێک ئەدەب ببێتە زمانێکی گشتگیری نێوان وڵاتان و وا هەمووان بە زمانە ئەدەبیەکە یەکتری بناسنەوە یاخود کار لەسەر یەکتری بکەن واتە ئەو سنورانە ببەزێنێ کە دانراون و جاکراونەتەوە بۆ نەتەوەکان قسەکردن لەسەر شێوازی کارکردن هەرێک بۆ خۆی شێوازێکی تایبەت بەکارەهێنێ بۆ ئەوەی ساڵێکی جیاواز چ لە ڕووی نووسینەوە چ لە ڕووی کارکردنەوە چ لە ڕووی بنەماکانی نووسینی تایبەت بەخۆیەوە ئێمە قسە باسەکەین لەسەر دوو بڵاوکراوی نوێی کاکە پێشەوە کاکەی لەسەر شێوازی کارکردن و ئەو پەیامی کە ئێوە بگەێنێت زۆر بە خێربی کاکە پێشەوە سوپاس بە ئامادە بوونێت زۆر بە خێربی ئەفریقا نامە بە تامی شەهر لەگەڵ ئەمریکا نامە بە تامی شەهر زۆر باشە جارێ باسرەتا لە شێوازی نووسینی تۆ دەست پێ بکەم ئەم شێوازی نووسینی تۆ جیاوازی چێ لەگەڵ نووسینەکانی تری چ ڕۆمان بێ یان پەخشانە شێعر بێ ئەم پرۆژانە با بڵێن خۆی لەش پرۆژەدا یەک دەگرێتەوە پرۆژەی ئەفریقای نامە بە تامی شێعر زەمین نامە بە تامی شێعر ئەمریکای باشوور بە تامی شێعر ئەمریکا نامە با بڵێن باکوور بە تامی شێعر پرۆژەی پێنجەم و شەشەم و حەوتەم و هەشتەمی شەم ماوە کە ئەو با بڵێن بۆ دە ساڵی ئایندەم داناوە کە لەسەر بەستەڵێکی باشوور و ئۆقیانوسیا و ئاسیا و ئەوروپا با بڵێن کۆی پرۆژەکە مانیفێستێکم لێردا ڕاگەن بەناوی کارنامەیەک بەناوی پرۆژەی شارەڕێ با بڵێن کارکردنی من لەم بابەتە با بڵێن لەو کارنامەیەکە ڕامگەیاندووە شارەڕێیە کە ئیش لەسەرەوەی دەکەم شێعر دەبێ دەستکاریکردنێکی بەردەوام بێ پرۆژەیەکی بەردەوام بێ و لی شوێنەکانە وەستێتە لەبەرەوەی کتۆ وەستان شاعر خۆی لە شوێنێدا لە جوڵە دەوەستی لە کارەکتەر دەوەستی لە ڕووداوی دەوەستی ئەبێ کورد وەکو ڕووداوەکانی ببنێ و ڕووداوی جیهانی ببنێ و وڵاتەکانی ترەوە بەشداریەکی هەماهەنگی شارستانی کولتوری مێژووی ئاینی نەتەوەی هەموو کورد وەکو شناسێک ببنێ و ڕووداوی جیهانەکان مەبەست چیە لە مەیانی چۆن ئەمێ چیتر شعر ترپەیەکی دڵی نەبێ ئەمێ ترپەیەکی مێژووی بێ ئەو دەشمەوێت چیتر شعر نەنە ڕووبەری چی غەزەلی با بڵێن عرفانی تەسەوفی ئەوەی کە لە مێژووی شعریدا هەبووە چیتر لەو ڕوبەرانەدا نەمێنێتۆ و ئەمە ئیزافەیەکم بۆ شعر هەبێ بە ناوی شعرڕێ با بڵێن ماجلانێکی شعری بم ئەوەی کە وەختی خۆی کەریم زەن با بڵێن ناوی لە نابووم گەڕیدە شعری لەوەی کە ئەمەوێ شعر ببنێ و جیهانە بوون لەم سەفەرێکم بەنێو قاڕی ئەفریقادا سەفەرێکم بەنێو قاڕی ئەمریکادا کورد ببنێ و ڕووداوە هینەکان با بڵێن نووسەرێک ببمە ئەفریقای باشوور یان با بڵێن ڕۆمان نووسێک ببمە ئەمریکا لەگەڵ بەرازیلیەک هەمانگیمان هەبێ با بڵێن لەگەڵ ئەرژەنتینە گفتگۆی کورد و ئەرژەنتین با بڵێن یەک لەوانە لە ئەمریکای با بڵێن لە ئەرژەنتین ئەکتەرێکمان بردووە شوان عاتوفمان بردووە با بڵێن لەوێ لەگەڵ حوت ئەکتەری شانۆی ئەرژەنتینی نمایشێک شانۆی دەکەین با بڵێن لەوێ کورد بەمنەوە ڕووداوەکانشە لە پاڵەوەدا با بڵێن لە پاڵەوەدا با بڵێن هەمە قوتی گۆرانی بێش دەبەمنەوە ڕووداوەکانە مەزاری خالەقی دەبەمنەوە ڕووداوەکان کۆمەڵێک کارەکتەری سیاسی با بڵێن دەبەمنەوە ئەوێشەوە
باشه ئەمان جنو هنانی بلین قارەکان بە تایبەتیش و قارانی کیتر بەرەو ڕۆژئاوا ئەڕۆین بە شێوەیەکی بڵێن بەرچاو لە نێو ناونیشانی کتێبەکانی تایبەتی ئەکرێت بۆ قاڕەی ئاسیا ئوسترالیا ئەمانە نەهاتوتە نێو کارەکانی تۆ بۆی تر بەرەو ڕۆژئاوا ڕێتەوە لەگەڵ تەنها کەلتوری ڕۆژئاوا ئێمە تێکەڵ بینەوە و جارێک تر تێکەڵی کەلتور بێتەوە خۆت بۆ کارەکەی چییە ڕاستی پرۆژەکە خۆی پرۆژە یەکەمی ئەفریقا نامە بوو پرۆژەی دووەمیان زەمین نامەیە بەڵام خۆی ئەبووە لە سەرەتادا کە لە ێژدا باسم کرد دەبوا زەمین نامە بە بۆ ئەنجە ئەفریقا نامە بێ بەڵام ئێمە لە وەکو ڕوبەری جوگرافیایی لەبەرەوەی شارزایەکی باشی جوگرافیا هەم با بڵین لە سوری سعودیاوە میسر با بڵین دەچێت نێو قاڕی ئەفریقاوە من ویستمە لە قاڕی ئەفریقا بچم بۆ ئەمریکا بۆ ئەمریکای باشوور بۆ باکوور با بڵین لێوە بۆ بەستەڵەک جا وتم پرۆژەی پێنجەم و شەشەم و حەوتەم و هەشتەمم هەیە دەچمە ئۆقیانوسە با بڵین ئوسترالیا کەوێ چواردە دەوڵەتم با بڵین دەچمە قاڕی با بڵین ئاسیا کە 55 وڵاتە با بڵین دەچمە قاڕی ئەوروپا کە 43 وڵاتە هەموو گەشتانە من بە زمانی شیعری بەسەریان دەکەمەوە با بڵین لە مەسائلی ئەوروپانامە پرۆژەیەکی فەلسەفی دەبێت زیاتر لە قوتابخانە فەلسەفیەکانی یۆنان و با بڵین لە ئەڵمانی و لە خانی فەلسەفی با بڵین فەرەنسیەم و ئەوانە بەشداران پێدارەکەن بەڵام من بەپێی پرۆژە با بڵین پرۆژێک دو ساڵ سێ ساڵم بۆ داناوە کە لایەنیدا کاری لەسەر زۆر باشە تا چەند خودزانیاری تێ لەسەر ئەو شارانیان ڕۆشتی و بینیوتن یان ئەرتەنا لە ڕێگای ماپ و ئەوە چاودێری کردووە نا من لە مناڵیە با بڵین لە پێنجی سەرەتاییەوە با بڵین ناوی دەوڵەت و پایتەخت و ژماری دانیشتوان و ڕووبەر و زمان و ئاین تەوەی وڵاتەکانم لەبەرە هەر لە مناڵی خەریک با بڵین هیچ وڵاتێک نەگەڕاوم جگە لە عێراق و ئێران هەموو پرۆژانە لە ژوورێکی سێبەچواردا نووسی من و بەڵام من هێزی شاعیر هێزی نووسەر لەوەیدا کە با بڵێم بتوانن شەپۆلەکانی دەرەوە بهێنێتە نێو ژوورەوە لە نێو شەپۆلەکاندا گامەی خۆی بکا فکر بخاتن نێو شعرەوە با بڵێن ئەوەی کەم دەمێ کاری لەسەر کەم شعر دەبێ فکری بێ با بڵێن شعری عەقڵی بێ نەک شعری هەستی بێ با بڵێن عەقڵ بەشداری نێو شعر بکات باشە وەکو ڕێباز سەر بە چ ڕێبازێک کارەکەی تۆ ئەمە ئەبێتە ڕێبازێکی تایبەت یان بۆ نمونە ڕێبازی مۆدێرنە پۆست مۆدێرنە من خۆم نامەوێت لێدا لەسەر خۆمێک لایک و تۆ لێدا نامەوێت ببم بە ڕێبازێک ڕابگەێنم چونکە ڕێباز ڕاگەیاندن و جۆزە دەبێت خوێنەر و نووسە قسە لەسەوەی کە ئەم ڕێبازی من جیاوازانە بەڵام کارنامەم ڕاگەیاندووە بە ناوی شارەڕێ کەمە زۆر جیاوازە لە ئەون پرۆژانی پێشتر کە نووسراون با بڵێن بەڵام لە کۆی گشتیدا با بڵێن شعری تێدا پەخشانی تێدا پەخشان شعری تێدا حتا ئەمریکاکە ڕۆمانە شعرە با بڵێن بەڵام زمانی شعری من جیاوازە تەکنیکێکی جوگرافیایی و مێژووی و کولتوری و ئاینی و نەتەوەی هەمووی تێدا با بڵێن ڕووی زمان لە ڕووی زمانەوە چونکە زمان کوتە زمانی شعر با بڵێن بەتابێت کوتش ئەمێن دەڵێن شعریێک سە زمان بەرجەستە دەبێت لێردا ئەمە دەبێت زمان بجوڕێنین زمان ببنینەوە ڕووبەرێکی شعریشەوە باشە خەنەر لەگەڵ خوێندنەوەی هەر شارێکە لە شارەکانی تۆ تۆ ئەتوانێت لە تۆی ئەو شانەی کە تۆ بەکارێنی تێبگات یاخود پێویستەکە بە دوای هەندێک وشایە بکەڕێت کە تۆ لە ڕووی زمانەوانی وتوانیت تۆ بەکاری بێنێتە زمانێکی ئەدەبیانە ڕاستی خۆی من لەگەڵ ئەو نووسەرراخنە گرەی با بڵێن عراقیدا ماجیدی کە ئەڵە دەبێت شعر با بڵێن زانستی چوارم بێ ینی عەقڵی بێ لەوەی کە خوێنە بەدوایدا بگەڕە جارێکتر ئەوەی کە من لێردا ئاماژەم کرد کۆمەڵک مەسایلی جوگرافی مێژوی هێناوە تۆ پاراوێزم بۆ دانا بۆ نمونە ئەمریکاکە 79 پاراوێزی تێدایە با بڵێن دە لاپەڕ دەبێت بەس پاراوێزە ئەمەش با بڵێن 47 پاراوێزم بۆ داناوە خوێنەر لاوانە دانەبڕە لەبەرەوەی زانیارەکانم داوە ئێستا بۆ خوێنەر نەزانێ با بڵێن زمانی مۆزەمبیقی چییە ئەزانی زمانی مۆزەمبیقی پورتگالیە بەڵام بۆی خوێنەر دانەبڕێ لە خوارەوە پاراوێزەکەم بۆ دانا بۆی ئاشنای بە سەفەری نێو قاڕی ئەفریقاکە ئەمە لێردا ئەفریقا ناسی ناکەین چونکە ئێمە هەر زانستێکی بۆ خۆی زانستی میسر ناسیمانێ با بڵێن زانستی ئەسیوپیا ناسیمانێ با بڵێن هەموو ئەوانە کە بێت و قسە لەسەر ئەسیوپیاکە یان قسە لەسەر میسرکە خۆی دەکتێب هەڵدەگرێ بەڵام ئەمە گەشتێکی سەرپەیانە بەنێو قاڕی ئەفریقادا با بڵێن بەنێو قاڕی ئەمریکادا زۆر باشە ڕۆمانە شێعر پێشووتر کاری لەسەر کراویان تۆ یەکەم کەسی بەو شێوازە وەکو ڕۆمانە شێعر کاکشێر کوردەکەس دوو ڕۆمانە شێعری هەبوو ئەوەی من ڕۆمانە شعر قەسیدە ئەو ژانەری من کە کاری لەسەرەکەم کەس لەسەری نەکردووە باشە چیرۆکەکان بە چ شێوازێک گەڕیتەوە هەر ئاینەنشت سەرەتا و کۆتایی و ناوەڕاستە دەیە یان تەنها شتم پێناسێنی سەرەتا هەیە کۆتایی شێ بەڵام بەپێی قاڕەکان با بڵێن ئێستا بۆن من لە ئەفریقا خۆم نابەستم بەی شوێنەکەوە لەبەرم شوێنی ترم هەیە ئەمریکام هەیە لە ئەمریکا خۆم نابەستمەوە با بڵێن لەبەرەوەی بەستەڵەکەم هەیە لە پرۆژەی پێنجەمدا ئیش لەسەر جاندارەکان دەکەم ئیش لەسەر بونیوەراویەکان دەکەم ئیش لەسەر بونیوەرە ئاسمانەکان دەکەم با بڵێن لێدا زیاتر لەگەڵ ئاژە قسەیەکەم با بڵێن لێ لە پرۆژەی پێنجەم هەیە واتە من شوێنم دیاری کراو نیە لەبەرەوەی من دەمێت دوو ڕوودا بیگەڕمەوە لێرە ئەگەر کاتم هەبێ بسەرەوە ڕووداوێکی مێژووی کورد وەکو میسۆپۆتامیا
شارستانی کرد به من نور داد و کانتا کبر دومت نیو مکسیکو و زاید کودیش لقناغی بابلین دوار رپورن با جوری کتر به من نور داد و کانو که اما رودایی که سکوت من بوکو شارستانی که یونان و آنی سودیان فلسفه میسوپوتامیا که و رودایی که شکستش من اما دو روداوان بوکو خام بوکو رودایی میجوکان ببینیم جهانیش زور باشه بوکو ربازی ریالیزمی واقع و خیال تکلاو کردو بله بلام چی تو سر همان ربازیان امیش نوسینه که جاری کتر جای کاتو پیم وای همو ژانری کی لیو دارم رام گند همو ژانری که ژانری کی تکلا بلام دو جا خوی ژانری کی تروز زکات او مابلین بله یعنی پیان ژانری جوازن بلام دو جا و ژانری کلیک درام ژانری کی تروز زکات او باشه تاوی او ابن زنیاری یعنی کلنه او رمان شعری که هیا تاوی او زنیاری انا بلین تنها زنیاری سطحی نه خود چوت دنو قلای زوره کلا بابتینه او قارکانو او فشتانی بو من خلق اشنانی او خوی سفرنامه مجازیم که دنو خان او سفرنامه مجازیم و تا شوینکان واقعین روداوکان خیالین من لجوری که خوم دا سرقالیوم کتم بو تانزانیا چم بو اسوپیا چم بو موزامبیق چم بو بوتسوانا بابلین شوینکان وجود یعنی روداوکان همو هیا کارکترکان هیا حتا اکو لچینیا لگل اکتر پششکاری تلویزیون نای امینه چینیایا لگل قصه اکم دمیر چم بو شاخی کلیمانجارو بابلین بو ماسای لگل نتوی کی وقصه کم که لپروژه اکتر دا بابلین قصه لسر رومان اکم هیا بابلین اکو رومانش علی سر ماسای کن نتوی کن لبینی تانزانیا چینیا نزدیک جمعی دانشجویان 2 میلیون دبی. آوان پیکاتو کافسوریان جوازه. مابلین من دمی او شونانه او کمیجی خوام بیان کنم بیان به منو شعر. زور باشه. بابه مثلا بابت شیتر که پیوسته به نوسینا و دیار هندیک لنوسینا کان زمانی که قرص زور ادبی بکاره هن. هندیک چه زمانی که ساده و پارا بکاره هن. برام شکر نو با مصطلحانه کات که قرص نو تعبت من دی خوانی یا خود هندیک مصطلحه. رنگا با مرزمیک با تعاطی نتوانی شرحی که کاما ما بسته لچیا کام یعنی تحل بجار دو بانو سینه کانا راستی هر دو کم بکاره ناو کرده یعنی یک لفیقان همه که زمانی که سادم بکاره ناو لامریکا هکش زمانی که قلم بکاره ناو لزمین همه که اگر بر زمین که کون دو ازار این بکرید زمین همه که بابلین زیادتر مسائلی روحیه بوش زمین نامه قدس منی پروژه دوامه و لاساس دبوا پروژه یکم با لبر اوی من بپی پتی ولعتا که خون بجدی آلا به ایران در سفر دکم بو جیبوتی کاتی سفر دکم دو ازاد بابلین لپرایا لکیفر دیاد دولت دکا لنو زری اطلس دالیوی من بابلین لگل یا پراغ در معامل دکم و یا پراغی که خون دوز دکم و تکالای که لبین خوارنی که فرق بوهیم لیوز داری کتر امن زمین نامه دوز دکم دست منو مسائلی که روحی آلا زور باشا دو ازار خزمت کردنی ام جورا لکرنامه کار کرنی تو چه خزمت یک با ادبیاتی کردی که پیم و ژانری که دخالت نو ادبیاتی کردی ژانری کی زیاتر بله زور باشه چه سودی که بخوینه رگینه آخوینه خوید به بخوینه تو دوازده معامل برگر رقنه اگه اتیت نو رودا و کانو یعنی به وینی کی امریکی بوده تو نو مالا که یا بابلیم بلی اوی سفری کی امریکا که یعنی سفری کی شیلی که شهر چه تو شهرستانی مایا یعنی استیکان شهرستانی کی اینکا یام پای تختی کوسکوی که شهرستانی که کم با بابلن لیوه توانی نچو بوید توانی لر شهری من داخلی بیبه زور باشه فیدبکی هندگ لنو سرکانم بینی و لسر برستان نوسی و یعنی زور بجوانی که باز لوا کن کاری چی باشه که لر نوسی نو و هم شوازی کار کرنه توا بگشتی فیدبک کن آوان یعن رخ نشه یا من یک بابلن اگر هم نوید نوید با مجامله یکی یک بملو نسرانه که رخنم خصوص نکته بکی خامو یعنی او رخنه چند مجا این تدا دیوک جوانه که تعداد دیوی ناشی نکش قصیل سکر آب و نمونه پنس رخنه گرس رخنه لی بود باورن من دقت به زاین چون کار کرد باورن دیو دقت لانو سر جاب کرد که اتک دقت دیت برهم دیو دیو دو منه به دیو دو ما کوی کخوینره خوینر چون کش فیم دقت که به دقت کم خیت نیو رخنه کرد زور باشه هر رخنه گرت نیش با منای درس کردنی دقت لسر دقت کنه. دوباره بسکرین دقت من آوردن. دواتر چه خدمتی به نوسینه کنی دوایتو؟ بلند دواتر تا. ممکن و سودی کی زورم پیدا کنه. لعنه لسر تا دا هند خوینر بکتی بکم بو بازار کتی بانه بله ما خورخ نه دیجی را بله ممکن و به نوسین آیندم زیادتر چون که هر رخ نیه کم کلی دیجی رو من به هند وریده گرم و بو اویم کاری پروژه پنجم میاد چون که اوتون شعر پروسه کی برداومه دست کاری کردنی کی برداومه لشونه کو بوشونه کیتر من شون شعریش کاتک داره شونک داره جیر نکم مکو رومان نیه سر تو سری رومانی که پلیسی که کارکتر کان اکو دنیای مدرن وایه سر تنظیم نکرد باشه اتاش تکان داره به دست راست من شعر دوانیه شعر کان دوز نقافیانی یعنی حرن نوسی لو آمریکانا مده
قصيدة شيء تداوتهم رومان الشعر قصيدة لا أمريكا نعم ده لولاتي أمريكا ده من زمان قصيدة قصيدة كم بزمان الزردش قصيدة كم أفيستاي قصيدة كم اللي هو ده بعدين بشانزة جزنجا ليه جل جاي كتير أفيستاي بوكوي شش جزنجا يعني كوي أفيستا شش جزنجا من اللي هو جا جاري كدسكاري كديني أفيستاي مه كلاوي يمكن شانزة جزنج بجداري ده كم زور باشا كتير منا بأمريكا نبي خوشویستان با خوانرانی خوشویز اتوان سودلم دو بلاو کراوی ور بگرن افریقا نامه ما با تامی شعر امریکا نامه با تامی شعر و زانیاری ور گرن لسر او شوازی نوسینی که که پیشوا و دیار او براستی هیلا که به دیار نوسینی کتی بکو بلام دو جاریش خزمت کردن با ایو که بتوانن سودی لی ور بگرنو و به هیوان او جانرش جانرشی تایبتو جاواز بتو دوزار ببیت شوازی که تایبتیش بنایی خوش تو. به هیام جی بگیرن و ادبیات داد. دو پیامت. دو پیام من اوه که لام دو خانه هم وارده دست به شعر رو بگیرن. یعنی من اگر دارم به امیدی که زوره لنو دنیای گنجی شعر دا. الان وی امیدی لعنت نبره ولی برای پروژه کترم هیا جیواز لپروژه بنایی گردون نامه اش لسا روش نایده کم. دست کانه خوش بیم سرکوتی وی دوباره بخیر بی. دست کاکا پیشوا کاکی. نوسر و شاعر رومانوس کمیانه بودنیم سواسن دست خوش سکتو تو بیدو باره بخیر بی